چوارده سال لە مەوبەر و لەگەڵ دەستپێکردنی هەزاری سێیەمدا و لە ئێوارەی یەکی یەکی ساڵی 2014 عفو ببورن لە ئێوارەی یەکی یەکی ساڵی 2000 کەناڵی ئاسمانی کورسەد لە شاری سلێمانیەوە پەخشی بەرنامەکانی خۆی دەستپێکرد. ئەم کەناڵە ئاسمانیە کە مایەی ڕەزامەندی هەموو بینەرەکانی بووە لەسەر تاسەری جیهاندا داهێنانێکی گەورەی یەکێتی نیشتیمانی کوردستانە لە بواری ڕاگەیاندندا و ڕۆژ بە ڕۆژ هەنگاوی گەورە بەرەو پێشەوە دەنێت. لە ئێوارەی یەکی یەکی ساڵی 2000 و لە داهێنانێکی دیکەی یەکێتی نیشتیمانی کوردستاندا کەناڵی کورسەد لەدایک بوو. دامەزراندنی کورسەد لەو ساتە وەختەدا وەرچەرخانێکی مێژوویی و گرنگیدان بوو بە بواری میدیا و دروستکردنی ئەو پردە بوو کە هەمووانی پێکەوە بەستەوە. ئێستا کە 14 ساڵ بەسەر یادی دامەزراندنی تێپەڕێت و مۆمی 15 ساڵەی دادەگیرسێنێت، کورسەد بەنیازە بە ئەگبێک پرۆژەی نوێوە درێژە بە کارەکانی بدات. بە گەرمی پیرۆزبایی لە خەڵکی کوردستان، لە خەڵکی هەر چوار پارچەی کوردستانەکەم کە کورسەد پێێنێتە 14 ساڵی پڕ لە سەروەری کارکردن، پڕ لە ئەزموون، پڕ لە داهێنان. لە ساڵی داهاتوو واتە 2014 ئێمە کۆمەڵە گۆڕانکاری ئەکەین لە بەرنامەکانی کورسەدە. توانم مژدەیەوە بێم بە خەڵکی کوردستان کە بەرنامەی زۆر باشتر لەوەی کە هەیە پێشکەشی خەڵکی کوردستان ئەکەین. ئەتوانێت کورسەد لە 2014 وەکو جاران خەمی کۆی نەتەوەی کورد لە ئاستۆ بگرێت، خەونی کۆی نەتەوەی کورد یعنی باس بکات. کارمەندانی کورسەد وێڕای پیرۆزبایی کردنیان بەڵێن دووپات دەکەنەوە و هەمیشە بەردەوام دەبن لە خزمەتکردنی میدیای کوردی و بەرژەوەندیەتەوەی دەخەنە سەروی هەر بەرنامە و کارێکیانەوە. لە یادی 14 ساڵیادی دامەزراندنی کەناڵی کورسەد و 2 ساڵیادی دامەزراندنی دەنگی کورسەد، جوانترین پیرۆزبایی ئاراستەی بینەران و بیسەرانی کورسەد دەکەین. ئومێد دەکەین لە سۆنگەی ئەو بەرپرسیارەتی کە لە سەرشانی ئێمەیە توانی بێتمان پەیامی خۆمان گەیاند بێت، توانی بێتمان لە ئاست بەرپرسیارەتی بینەر و بیسەرەکانمانە ببین. وەکو کەناڵی کورسەد زۆر پیشەییانە کارمان کردووە، ئەوەی ئەرکی خۆمان بوو بێ کەم تا زۆر هەوڵی بە جێگەیاندنیمان داوە. هەموو کات پرسە نیشتیمانی و نەتەوەیەتیەکانمان خستووەتە پێش بەرژەوەندیە تایبەتیەکانەوە و لە خۆشیەکانە هەمیشە کورسەد سەرچۆپی بەدەست بووە، لە ناخۆشیەکانە پێش هەموو لەیەک فریمێسکی ڕشتووە. ئومێد دەکەین بۆ ساڵی داهاتوو بتوانین کاری باشتر و خزمەتگوزاری زیاتر بە خەڵک پێشکەش کرد. لە یادی 14 ساڵی دامەزراندنی کەناڵی کورسەد، من وەک پەیامنێرێکی ئەم دەستگایە لێرەوە پیرۆزبایی لە خۆم و تەواوی هاوپیشەکان مەکەم. بەڕاستی شانازیە پێم کە لە کەناڵێکی وەکو کورسەد کارەکەم وەکو پەیامنێر. ئێمە لە تۆڕی هەواڵی پەیامنێران ڕۆژانە لێرە کارەکانمان بەباشی ئەکەین. لێرەوە ڕازگۆیانە بەپێی ئەو بنەمایی کە کەناڵی کورسەد کارەکە لەسەری ئێمە کارەکەین و خۆشبەختانە هەتاوەک ئەمڕۆ لە کارکردندا بەپێی وتەی بینەران و ئەوەی جەماوەر بە ئێمە گەشتووەتەوە رازین لە کارەکانمان و خۆشحاڵین. دامەزراندن و دەستپێکردنی پەخشی کەناڵی کورسەد ئاواتی هەمووان بوو، بۆیە هەمووانیش خوازیارن ڕۆژ لە دوای ڕۆژ هەنگاوی گەورە بنێت بە ئامانجی خزمەتکردنی میدیا و کولتور و ڕۆشنبیری نەتەوەیی. بە دامەزراندنی کەناڵی کورسەد لە یەکی یەکی 2000 قۆناغێکی نوێ لە میدیای کوردی دەستی پێکرد. میدیاکارانیش دەڵێن کاریگەری ئەزموونی کورسەد بەسەر ڕاگەیاندنی کوردییەوە دیارە و بەردەوامە لە نوێبوونەوە و داهێناندا. لە ستۆری هەواڵی کورسەد هەڵکەوت عزیز، کەناڵی ئاسمانی کەرکووک.